جار قسەیە کەم کردووە زۆر جار مێش هاتووە ویستە قسە بکەیت لە دەرگایان ناوە باشامە عادیشە ئەو دەرگای بەرەکەتی تێکەو یعنی پیاو ناتوانێت قسە بکا باشە تو ماڵە گەورەیە هەموو تەلەفۆنیان کردووەیان زۆر عتیادیشە هلا چۆنی ئەزیدا ئەحواڵت دەرگاکە داخەیتەوە قانونی ماڵەکەی من یەکەم شت دووەم پێڵاوەکانە دانەی ئەوە لەگەڵ هیچانیە سێم شت یەی دانیشی تۆ سێم و قانون سلام و کەلامەکەی سلام و کەلامێکی گەرم و گوڕەکەی ئەوە هینە ئاوی تیا نیە ئاوی تیایە ئاوی چاچی تیایە ئەتوانی بێرێ ناتوانم بەخوا مەگەر خۆ دوای پیر بووم بەخوا جاڵێکی جاڵێکی پیر بووم سلام و حەلی ساقی دەستی با قوربانم کرونا تو قوشتی جنیا بخیر بی برو اوی ادانیشا تازه کردی تازه تاف قاتی شی پیانم او قاتی شی پیانا من الرومان ازیدات او ون بوا بله تازه دنیا باشی خوش بی ازانی جمل دنی بو ایه زفری کانو لکیو بو برنامه که چی بو کردستان کدیز بویز کردستان کدیز بویز بو کاکا ئەما بە حساب بۆ مناڵانی ئەوت گەورە ئەگریا شتێکی سەیر بوو بێریڤانم ئەو دەنگە و ماوە خۆ لە ماڵەوە دام ناوە تو نازم بینەر دەزانێ کاکا دەگۆرانێ بۆ کاک ماجێ بینەری چی خۆی مە لە بەرنامەگۆرانێکمان بۆ بڵە خێرە ئەزانی چی خۆشە جوان هین بەزە بێ بێکوژم لە پێشە زیندوم کەوە کاتوانە ئەفتو جەلی منزیە ئا ڕاستە هەرزیام وەرە بم کشە گۆرانەکە بۆم بڵێ زیندوم کەوە فەرم زەی ئەخە خۆ نەخۆش نی یای کۆرۆنا ناخەمتان قورگە باشە دوای هەر شتێ بوو نەڵێ بەخوا قورگم تاوە نەبوو نازانم سابت نەبوو نەخۆشم زیندوم کەوە زیندوم کەوە لە مەرگی خۆم پەشیمانم زیندوم کەوە زیندوم کەوە ببە بە گیان بۆ گیانم ببە بە ترپە بۆ دڵم ببە گڕی خوێنی سڕم خروشی ناو دەمارانم ئی ئافەرین چەپەکە جامن چو که چانس هر وقت منالوش سیر رکم این تو خواه کبری کشیری کشیری بخوا هر با این آخر لکیت هر با کیت سکه ها او بروین آخر باز یک شده من نه ما شالله استا تواو نه نه سنیکا کاتی شویتی ها دیم زانوانی لکی تو بانی مراد او داشتو موی او من او کاتی که گورانکی بلا بوا جامن زور مطابعی کومنتی خلقه کم دەنگێکی جوانی هەیە کچێکی باش وردی لە خەڵق ڕەخنەی زۆر ڕێگرت بۆ ئایانوت بۆ نمونە ئایانوت کچێکی ئاوا لەم تەمەنا لە کلیپێکە پێویست ناکە ئەو هەموو میکیاژە بکات تەسریحە دابنێت ڕاستەکەن ڕاستەکەن تۆ ئەو کاتە کۆمنت چی بوو بۆ خەڵککە کۆمنتەکان دەخێتەوە مەسەلەن دەیانوت تۆ ئەم هەموو میکیاژەوە بۆ کردووە و ئەم شتانە ئەگەر ئێستا با بەقسەیانە کرد وانە بەقسە نەکرد کەواتە خەڵکەکە ڕاستی کردووە من پێ دەڵێم بەس من بۆیان نیە ڕەخنە لە مناڵ بگرن یەکشتیشەیەزانی بۆ ئەم لە مناڵی و لە مناڵێکی پاک و تفولی خۆی حەزی لەو میکیازە کردو لەوانە زەختی لە بەس یەکشتیشەیە ماڵی شۆ کردووە